هەموو ساڵ 1,500,000 دایک و منداڵی تەمەن کەمتر لە 5 ساڵان بەهۆی کەم خۆراکیەوە گیان لە دەست ئەدەن. جگە لەوەش ملیۆنەها منداڵی تر کاریگەریەتی کەم خۆراکیەکی سەخت بەردەوام کاریان تێ دەکات. بەڵام هەوڵێکی نوێ لە ئارادایە بۆ بەهانە چوونیان. کۆبنەوەیەکی ئازباڵی بەرپرسانی سیاسی و کەرتی تایبەت بە ناوی هەزار ڕۆژ شەختی کردە سەر هەنگاوەکان بۆ دڵنیابوون لە خۆراکیەکی تەندروست بۆ دایکان و منداڵان لە میانی هەزار ڕۆژی یەکەمینی ژیانیاندا. وەزیر دەرەوەی ئەمریکا هیلاری کلینتن دەڵێت ئەو دەستی وەردانانە گەورەترین کاریگەرێتی دەبێت لە مەیانی هەزار ڕۆژی یەکەمینی ژیانی منداڵێکدا کە لە دوو گیانیەوە دەست پێ دەکات و تا تەمەنی دوو ساڵانی بەردەوام دەبێت. وەزیری دەرەوە کلینتن داوای لە وڵاتان کرد ئامانجەکانیاندا ڕێژن بۆ چاکردنی ڕەوشی تەندروستی ژنانی دوو گیان و منداڵان لە سەناسەری جیهاندا. گوتی با ئەمڕۆ بێتە یەکەمین ڕۆژی هەزار ڕۆژی خۆمان، هەزار ڕۆژ لە چەختکردن و چڕکردنەوەی هەوڵەکان بۆ گۆڕینی زانیاری هاوبەش و تێڕوانینی خۆمان بەرەو هەڵوێستێکی بتە و ئینجا زەمینەی بۆ خۆش بکەین. سکرتێری گشتی نەتەوەیەک گرتوەکانیش بان کیمۆن ئاماژەیدا بە ڕۆڵی گرنگی دابینکردنی خۆراکێکی گونجاو هەر لە سەرەتایی ژیانیانەوە. زەرۆکێک کە خواردنە دروست و پێدوینە خۆم پتر نەخۆش دەبن و هەزرا خوا دەخواندنگە هێداناکەن و دەمێ مەزن دەبن بەرهەمەکی کێم وەرگرن. ئەوژی بەهای هەندەیە دەست ژیانە واندا. بەڕێزبان گوتی ژنانی هەژار هەرگیز خۆراکی پێویست و خواردنی تەندروست لە مەیانی دوو گیانیان ناخۆن و زۆربەیان ئێجگار سەریان قاڵە بە کارکردن لە کێڵگە و بازارەکان بۆ ئەوەی بە شێوەیەکی کاریگەر خزمەتی منداڵەکانیان بکەن. ئامانجەکانی گەشە سەندنی هەزارەی نەتەوەیەک گرتوەکان مەبەستی لە کەمکردنەوەیەکی بەرچاوی ڕێژەی نەخۆشی کۆمەڵایەتیەکانە تا ساڵی 2015 کە بریتینە بەرسێتی و هەژاری. ئەم راپۆرتە لە بەشی کوردی ڕادیۆ دڵنی ئەمریکاوە پێشکەش کرا.